سی تاکید دکنه و پیوستم جاریان جواز لزارکانی پیشو سرکدایتی سیاسی کرد با پلان و استراتیجیتی شی توکمه و جدیتر و ماماله لگل دو نوچانه دبکه و لیل اگر جاری شی دیکه بوشای امنی و سربازیل و نوچانه درست بیتو کردانی و نوچانه ببنه قربانی ئێستا کە بە بڕوای چاودێران تاقمی تیرۆریستی داعش بەرەو لاوازی دەچێت و هێزی پێشمەرگەش لە پێشڕەوی بەردەوامدایە و توانیویانە چەندین ناوچەی کوردستانی کە پێشتر لەلایەن ئەو تاقمەوە داگیرکرابوون ئازاد بکەن کاتیەوە هاتووە سەرکردایەتی کورد بە بەرنامە و پلان و ستراتیژیەتێکی نوێوە مامەڵە لەگەڵ ئەو ناوچانەدا بکات بە جۆرێک وەک چاودێرانی سیاسی ئاماژەی بۆ دەکەن دەبێت لەمەو دووە ئەو بۆشایی ئەمنی و سەربازیەی لە ڕابردوودا بوونی هەبوو بە هێزی پێشمەرگا پڕ بکرێتەوە اشکرا ئێستا لەو ماوەی مانگی رابردووە باوتنن تەرازووی هێز پارزنگی هێز زیاتر بەلای نیهێزەکانی پێشمەرگە و هێزەکانی حکومەتی شکاوەتەوە داعش لە زۆر شوێن تووشی شکست بووە لاوازی پێوە دیارە و چەندین ناوچەری دەستداوە بە تایبەتیش لە دوای ڕزگارکردنی ڕەبیع و زومار و پاشانی جولف سەخر و ئینجا کە بێجی و ئێستا کەش سەعدیە و جەلەولا و حەوزی حەمرین لەبەرەوە ئەوەی کە گرنگە ئەوەیە کە ئایا کورد چۆ دەپارێزێ بە تاکید کورد ئەو ناوچانەی کە لەژێر ئەمنیەتی خۆی دایەتی و بەهێزی خۆی بە خوێنی خۆی ڕزگاری کردووە هیچ پێویست بەوە ناکات کە هێزێکی تر لە دەرەوەی هێزی پێشمەرگە و ئاسایشی کوردی بێنە ئەو ناوچەیە بە تایبەتیش مەقسەدم سوپای عێراقا بەتم پێم وایە داعش لە کۆبانیەوە دەستی بە شکان کرد شکانەکەی لە جەلەولا و لە قەرەتەپە و لە سەعدیەش خۆی بینیەوە ئەمانە کۆمەڵێک دەستکەوتن ئەو سەرکەوتنانە بێ کورد تەوزیفی بکات تەوزیفەکە شێبێ بە شێوەیەک بێت بۆ شایەکانی ڕابردوو پڕ بکاتەوە بۆیە لە بۆ داهاتوو من پێم وایە سەرکردایەتی سیاسی کورد ئەبێ ئەجەندایەکی تری بێ بەدەلەوە ئەجەندایی کە لە ڕابردوو هەیبوو ئەوەش خۆی لەوا بینێتەوە کە پلانێکی نەتەوەی استراتیجیمان هەبێ بۆ تەواوی ناوچە کوردستانیەکانی دەرەوەی هەرێم پاشەکشەی داعش لە سەردەستی هێزەکانی پێشمەرگە لە کوردستان و بەشێکی ناوچەکانی عێراق ئەوەی بۆ هەموو لای ئاگاشکرا کرد کە پێشمەرگە هێزی داکۆچکەری ڕاستەقینەیە لە ئازادی و دیموکراسی بۆیە پێویستە حکومەتی عێراق بۆ لە مەودوا تەواوی ئەو مافانەی پێشمەرگە بدات کە لە دەستووردا چەسپێنراوە بەشتێکی ڕاستی نازانم حکومەتی عێراق داوا لە پێشمەرگە بکات بکشێتەوە وە بەڕاستیشی نازانم من بە هەمان شێوەش حکومەتی عێراقی لە شوێنێک بێت پێشمەرگە ئەمڕۆ داوای لێ بکات چۆلی کە چونکە هەردووکی کێشەمان دروستەکە ئێستا بە قۆناغی ئێستا پێویستیمان بە ئیتفاقە بە تەفاهومە بە تایبەتیش کە هەموو جیهان و حتی حکومەتی عێراقی و خودی عەبادی ئیسپاتی کردووە وەزیر دیفاعی عێراقیش کە کورد ڕۆڵێکی باشی بینیوە پێشمەرگە ڕۆڵێکی باشی بینیوە بە شێکە لە منظومەی ئەمنی دیفاعی عێراقی ئیدان ئەم منظومەی دەبێ هاوکاری لە بینیانە هەبێت پێشمەرگە دەورێکی زۆر گەورەی بینی بۆیە ئەو مافانەی پێشمەرگە کە لە چوارچێوەی دەستوری عێراق دابین و نووسەرگە کرابوو حکومەتی عێراق نەچووە ژێرباری پێم وایە ئێستا ئەمە بەڵگەیەکی بەسە بۆ ئەوەی کە حکومەتی عێراق چیتر بەردەوام نەبێت لەسەر ئەو سیاسەتەی کە پێشمەرگەی بە بەشێک لە منظومەی دیفاعی عێراق ئەژمار نەکرد بوو کە موچەیان یا تەسلیحکردنی پێشمەرگە هەموو ئەوانە لە داهاتوە بێ حکومەتی عێراق پڕی کاوەڕی لێ بدات پاژەوەی هێزەکانی پێشمەرگەی کوردستان توانیان بە خوێن بەشێک لە ناوچە داگیرکراوەکان ئازاد بکەنەوە تیرۆریستانی تیادا دەرپەڕێنن ئێستا کاتیەوە هاتووە سەرکردایەتی کورد بە یەکجاری پێشمەرگەی لێ جێگیر بکات و نەهێڵێت جارێکی دیکە بۆشایی ئەمنی لەو ناوچە کوردستانیانەدا دروست بێتەوە هەلکەوت عزیز کەناڵی ئاسمانی کەرکووک ڕۆژنامەی واشنگتن پۆست ئەمریکی لە راپۆرتێکی داتیشکی خستووەتە سەر